بەخێر بێی. بەخێر بێی. گیان بەیانی باشی باش. بەخێر بێی سەرچاو. بژیت گیان دڵخۆش بەخێر بین بێی مامۆستا بینینی گیان. بەڕێز. زۆر بەخێر بێی سەرچاو. فەرموو. جا بێگومان ئێستا ئیتر ها ئێوە ئیش و کاریشتان زۆرە سوپاس ئەوەی کە سەرباری هەموو ئیش و کارەکان ئەمڕۆ بەیانی لەگەڵ ئێمەی ئەرە مامۆستا وەڵا لەنجە گیان. پەلەشێ تێزانم لەبەرەوەی مەشغوڵن ئەم تدێکسە کاری زۆرە بەڵێ. مامۆستا گیان زۆر زۆر بەخێر بێی بژیت بەیانیت گیان باش. بژیت زۆر سپاس خۆشحاڵ بووم سپاس ئێمەش بۆ ئێوە هەروا. بۆ بۆ ئەم دەرفەتە بەخێر باشە. بێی. زۆر سپاس ئەرە مامۆستا من ساڵی یەکەمیش هەمان پرسیارم هەبوو بۆت ناوتان نا TEDx ئاشتی؟ پێش هەموو شتێک با بە کورتی باسی TED بکەین، TED چییە خۆی TEDx چییە؟ TED بۆنەیەکی international ە جیهانییە، تەقریبەن لە 170 لە وڵاتانی جیهان ئەم بۆنەیە ڕێکئەخرێت ساڵانە و لە هەر وڵاتێک جاری وا هەیە چەند بۆنەیەک ڕێک ئەخرێت، هەر بۆ نمونە لە عێراق لە چەند شوێنێکی عێراق جێبەجێ ئەکرێت و ڕێکئەخرێ. بۆچی ناومان ناوە ئاشتی؟ هەڵەبجە بە شاری ئازار ناسراوە، هەر لە کۆنەوە مێژوویەکی دێرینی لە ئازار چەشتن و لە نەهامەتی و ئەو شتانە هەیە. ئێمە ئەمانەوێت لەمەودوا پیشانی بەین بە جیهان کە هەڵەبجە شوێنێکە بۆ ئاشتی، شوێنی ئازار نییە، چیتر شوێنی خەم و بێزاری و ناخۆشی و نەهامەتیەکان نییە، بەڵکو شوێنێکە بۆ ئاشتی، پایتەختی ئاشتیە لە جیهانا. ئەی دەستان خۆش بێ. جا بێگومان ئەزانین کاتێک باسی TEDx ئەکرێت ستاندارد و پێوەری خۆی هەیە واتە ئێ وابێ تەنانەت ئەو چیرۆکانەی کە قسەکەرەکان دێن باسی ئەکەن ئەوان یەکەم جار پەسەندی کەن ئینجا دواتر ئەو کەسانە دێن و ڕاهێنانەکەن و بۆی کە چیرۆکەکانیان بگێڕنەوە ئەم پێوەرانە چییە کە TEDx بەپێی ئەوە بۆ نمونە ئەڵێ ئەم کەسە ئەتوانێت ئەم چیرۆکە باس بکات. خۆی ئامانج لە TEDx، ئامانج لەو بۆنەیە ئەوەیە کە ئەو بیرۆکانەی کە شایەنی بڵاوکردنەوەن، ئەو بیرۆکانە بە جیهانا بڵاو بکرێتەوە. چونکە تەنها ئەم بۆنەیە ڕاستە لە ناو هەڵەبجەیە ڕێگەخرێت و جێبەجێ ئەکرێ، بەڵام تەنها لە ناو هەڵەبجەیا نامێنێتەوە، بەڵکو لە هەموو social media کان و هەموو پلاتفۆرمەکانی ناو TED ا بڵاو ئەبێتەوانێ. واتە لە ئاستی جیهانە. بەڵێ بەڵێ تەنانەت ئێمە لە ساڵانی ڕابردوو کە کراوە TEDx لە ئاشتی لە هەڵەبجە کە کراوە زیاتر لە ملیۆنێک بینەری هەبووە لە ناو پلاتفۆرمەکانی ناو TEDx ا لەبەرەوە ڕاستە چیرۆکەکە لە شوێنێکی local ە ئەگەڕێتەوە بەڵام بە جیهانی ئەکرێت لەبەرەوە ئەبێت ئەو چیرۆکانەی کە لە TEDx ا بڵاو ئەکرێنەوە چیرۆکی ئیلهام بەخش بن بیرۆکەی نوێیان تیا هەبێ و وا بکات گەنجی تر هان با وانیە؟ ڕێک وایە. وا بکات گەنجانی دوای خۆیان، ئەو گەنجانەی کە لەوێ گوێ ئەگرن، ئەو خەڵکەی کە لەوێ گوێ ئەگرێت ئیلهامیان پێ ببێت کە بیرۆکەکانیان ئەو یانی سوود لەو بیرۆکانە وەرگرن بۆ ئەوەی کە کاری پێ بکەن و یان ئیلهامیان بۆ بێت بۆ کاری خۆیان. باشە مامۆستا لەنجە ئەم کەسانی کە ئەبنە قسەکەری نێو TEDx خۆیان CV ئەنێرن چیرۆکەکان ئەنێرن یان خۆتان سەیری کۆمەڵگا ئەکەن کەسە سەرکەوتوەکان دیاریەکەن بۆی بێن هیچ دەبێ پێم وابێ لە هەڵەبجە تەنها هەڵەبجەیەکان ئەبن یان کەسی دەرەوەی هەڵەبجەشی تیایە ئەبێ ئەو ڕەنگە ئەوەش community پرسیارێکی بێت ترمە. بەڵێ لە ڕاستیا خۆی باشتر وایە خەڵکی ناو هەڵەبجە بن بەڵام ئەو community یش ئەگرێتەوانێ ئەو کۆمەڵگایەی کە لە بەڵێ. دەوروبەری هەڵەبجەشایە ئەیگرێتەوانێ یانی مەرج نییە تەنها خەڵکی ڕێک ناو هەڵەبجە بێت ئەو خەڵکی کە لە دەرەوەی هەڵەبجە بۆ نمونە سەیسایەق و خورماڵ وە ئەو مەنتیقانەی کەش ئاساییە ئەگەر بەشداری بکەن یانی هیچ لە ئەوە ناگۆڕێت کە لە پێوەرەکەی TEDx ناگۆڕێت چۆن چیرۆکەکان هەڵ ئەبژێرین و ئایا ئێمە هەڵیان ئەبژێرین یان خود بە CV خۆمان دەزانین لە کۆمەڵگای کوردیا هەتاوەکو ئێستا خەڵکانێکی زۆر سەرکەوتوومان هەیە لە ڕاستیە ئەتوانم بڵێم سەختترین کاتی ئێمە بۆ ئەوەی کە بۆنەکەمان جێبەجێ بکەین کە ئێمە توانم بڵێم شەش مانگە خەریکی کۆبوونەوە و خەریکی ڕێکخستنی بۆنەکەین لە ماوەی ئەم شەش مانگەیە سەختترین کاتمان هەڵبژاردنی ئەو کەسانە بوو کە ئێمە ئەیانخەینە سەر سەکۆی TEDx ئاشتی بۆ ئەمساڵ لەبەرئەوەی کە ئێمە هەندێک speaker مان هەیە هەندێک قسەکەرمان هەیە زیاتر لە 20 ساڵ ئەزموونی وانەوتنەوەی هەیە لە زانکۆیە speaker یشمان هەیە تەمەنی تەنها 18 ساڵە ئەمە بۆ خۆی زۆر جیاوازێکی زۆر زۆر گەورەیە تۆ چۆن ئەم چیرۆکە هەڵبژێریت کەسێک ئەزموونی 20 ساڵ وانەوتنەوەی هەبێ و هەروەها کچێکیش تەمەنی 18 ساڵ بێت و achievement ێکی گەورە دەستکەوتێکی گەورەی بەدەستهێناوە چۆن ئەم دوو چیرۆکە لەسەر stage ێک جێگا ئەکەیتەوانێ ئەتوانم بڵێم قورسترین کاتی ئێمە ئەو کاتە بوو چونکە زۆر قورس بوو بۆ ئێمە هەڵی بژێرین کە کێ بچێتە سەر چونکە چیرۆکی زۆر جوان هەبوو. گەنجی زۆر چالاکمان هەبوو و بیرۆکەی زۆر جوان هەبوو بۆ ئەم قۆناغی ئێمە پێمان وابوو ئەم چەند چیرۆکە زۆر گرنگە بڕۆنە سەر stage چەند پێوەرێکی خۆی هەیە لە ڕووی گەشتیاریەوە چیان کردووە بۆ نمونە لە ڕووی بزنسی خۆیان لە خوێندن چ کاریگەریەکی هەبوو بۆ ئەو کەسایەتیە چکە بەشێکی زۆری گەنجانی ئێمە تا ڕادەیەکی زۆر بێ هیوان پێیان وایە کە ئیتر خوێندن سوودی نەماوە گرنگ نییە ڕاکەی بە دوای مەعیشەت و ژیانی خۆتا باشترە لەوەی کە بەردەوام بی لە خوێندن نەخێر ئێمە speaker مان هەیە باس لەوە ئەکات کە خوێندن چی لە ژیانی ئەو گۆڕی ئەگەر هەر وەکو کاس کەسێکی کاسبی ئاسایی بمایەتەوە ئێستا لە کوێ بوو بەڵام لەگەڵ کاسبیەکەیا خوێندنی کردووە و بەردەوام بووە ئێستا لە کوێیە. لەبەرئەوە چیرۆکەکانمان لەسەر ئەو بنەمایانە هەڵبژاردووە کە کۆی ڕەنگە جیاوازەکانی تیا هەبێت، کۆی دەنگە جیاوازەکانی تیا هەبێت، هەر لە مامۆستایەکی زانکۆوە هەتاوەکو کەسێکی تازە پێگەیشتوو و هەمووی چیرۆکی زۆر ناوازە و تایبەتن. زۆر باش ئەمە جاری دووهەمە جا یەکەم با بڵێن تەدێکسی ئاشتی بێگومان ئەزانین قسەکان ئەو بابەتانەی کە قسەکەرەکان پێشکەشیان کرد هەیە لە تێدێکسدا. ئەگەر بەڕێزت پێمان بڵێی کاردانەوەکان چۆن بووە؟ بۆ مەبەستی ساڵانی ڕابردووی؟ بەڵێ هەر ئەم نە نا هەر ئەوەی یەکەم تێدێکسی ئاشتیەکە ئەزانن کە بێگومان دانرا لە پلاتفۆرمەکانە. بەڵێ ئەمە دکتۆر هەڤاڵ ئەبوبەکر بەشداری کردبوو، بەڕێز شوان عەتوف کچێکی یاریزانی تۆپی پێمان هەیە بێریوان پێم وابێ گە هەڵەم و چەند کەسی تر بوون. کاردانەوەیەکی زۆر زۆر جوانی هەبوو لە ناو گەنجانا و لە ناو خەڵکی هەڵەبجەیا. پێشوازیەکی زۆر باشی لێ کرا دواتر feedback ی زۆر باش هاتەوانێ بۆ TEDx و تیمەکە و بۆ خودی گەنجانی هەڵەبجە چی؟ لانی کەم ئەوەی کە ئەو گەرم و گوڕی کە ئێستا لە گەنجانی هەڵەبجەیە کە ئەیانەوێت وەکو خۆبەخش لەوێ بەشدار بن کە چەندین CV مان بۆ هاتووە کە وەکو خۆبەخش لەوێ بەشدار بن و زۆر بەلایانەوە گرنگە تەنانەت ئەو مامۆستایانەی زانکۆ کە CV ەکانیان ناردووە سەریان سوڕماوە لەوەی کە بۆچی ئەم هەموو ئەیانەوێت لە TEDx ا وەکو خۆبەخش بەشداری بکەن، بەڵام ئەگەر بۆنەیەکی تر هەبێت لەوانەیە ئەونە CV بۆ نەیەت، ئەمە مانای ئەوەیە کە بەڕاستی بۆنەکە زۆر زۆر سەرکەوتوو بووە. باش وتت تەمەن پێوەر نییە بۆ بەشداریکردن یان چوونە سەر سەکۆی TEDx ئاشتی تەنها چیرۆک پێوەرێکی باشە بۆ ئەوە چۆن ئەزانن یان پێوەر چییە یان هەڵسەنگاندن چییە بۆ کەسێک کە بزانی سەرکەوتووە کارەکانی ببینرێت یان ئێستا پێم وابێت کاک هەڵوێستی هونەرمەند ڕێز و سڵاو خۆشەویستیمان بۆی پێم وابێ هەندێک لە قسەکەرەکان بڵاو کراوەتەوە بەشدارە تیایە بۆ نمونە ئەگەر نمونەی کاک هەڵوێست وەربگرین ئەو هەم بۆ خۆی گەنجێکی سەرکەوتووە لە بواری هونەرێکەیە لە بواری تریشا ئەگەر هەڵە نەبم ئەندازیاریشە یەعنی چیرۆکەکەی کاک هەڵوێست وەکو نمونە وەربگرین چۆن ئێوە وای لێکەن ئەم چیرۆکە داڕشتنەوەیەکی بۆ بکات پێم وابێت ئەبێت چیرۆکەکە باس بکات لەبەردەمتانا دوای بچێتە سەر سەکۆ ئەو پێوەرانەی پێش ئەوەی بچێتە سەر سەکۆ ئەبێت بە چی و چیا تێپەڕێ کات شێوازی گێڕانەوە کوردەواری خۆمان ئەڵێ ترش و خوێکردنەکەی چۆن چۆنیە ئەمانە باسی کێوانە بۆ بکەین. هەر وەکو باوەکو باست کرد با نمونەی کاک هەڵوێست وەربگرین کاک هەڵوێست نمونەیەکی زۆر جوانی speaker ەکانمانە چونکە زۆر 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 گرنگە ئەو speaker ەی ئێمە و قسەکەرەی کە ئێمە لەسەر stage ی TEDx قسە ئەکات لە سفرەوە خۆی پێگەیانبێ بەشێکی زۆری speaker ەکانمان ئەتوانم بڵێم زۆربەیان چەند جار فەرامۆش کراون دەرگاکانیان لێدا خراوە ئیهمال کراون ینی بە جۆرە لە جۆرەکان پەراوێز خراون بەڵام ئەمان وازیان نەهێناوە بۆ نمونە کاک هەڵوێست خۆی لە چیرۆکەکانیا باسی ئەکات ئیشەڵا TEDx ئەیبینن باسی ئەوە کە چەند جار پەراوێز خراوە بەڵام ئەم وازی نەهێناوە و هەتاوەکو ئێستا کۆمپانیای خۆی هەیە و کاری زۆر گەورەی هونەری کردووە لە یەکێک لە قسەکانیا کە بەیەکەوە دانیشتبووین ئەگەر ئیجازەم بات ئەم قسەیە بکەم باسی ئەوەی کرد کە کێ ئەتوانێت مەسەلەن 40 ڕۆژ لەسەر یەک بینەری فیلمێکی بێت تۆ بچی پارێ بیت لە کوردستانە بە هەزاران کەس بینەری ئەو فیلمە بن کە تۆ پێشکەشت کردووە لە کاتێکا ئەم چەند جار پەراوێز خراوە لە شوێنێکی وەکو هەڵەبجەیە لە دایک بووە لە کاتی کیمیابارانی هەڵەبجەیە بووە یانی زۆر قورسە بۆ گەنجێکی ئاوا. بگاتە ئەوەی کە بە هەزاران کەس ڕۆژانە سەیری فیلمەکەی بکەن و بڕۆنە سینەما پارە بەن و خۆیان مەبەستیان بێت کە ئەو فیلمە ببینن کە مانای بۆ خۆی سەرکەوتنی ئەم کەسەیە کە لە خاڵی سفرەوە دەستی پێکردووە کۆی چیرۆکەکە بەجێ هێڵم بۆ خۆی چونکە شتی زۆر سەرنجڕاکێش باس ئەکات لە چیرۆکەکەیا کە ڕەنگە گەنجانی ئێمە کاوای بینن بڵێن ئێ پارەی هەیە بۆیە نازانن کاک هەڵوێست لە چیەوە گەیشتووە بە ئەوە لەبەرەوە ئەبێت ئەو کەسەی کە یەتە سەر stage ی TEDx ئەبێت لە خاڵی سفرەوە دەستی پێکردبێ و زۆر گرنگە و ئەبێ وازی نەهێنابێ و پشتی بە خۆی بەستبێ خۆی ئەو چیرۆکی خۆی نووسیبێتەوە خۆی خۆی دروست خۆی خۆی دروست کردبێت ڕێک. باشە زۆر جار هەیە کەسانێک هەیە زۆر زۆر سەرکەوتوون بەڵام جورئەتی بەردەم یەخ stage و بەردەم کامێرە و ئەم بابەتەیان نییە یانی زۆر جار بۆ نمونە کەسێک کە ئەبێ بۆ کوێمە ببێژەرەوە پێشەشکارە چەندین ڕاهێنان ئەبینێ training ی جیاواز ئەبینێ لە TEDx ی شا ڕووبەڕووی ئەم بابەتانە ئەبنەوە چیرۆکەکەی زۆر زۆر باشە بەڵام ڕەنگە گرفتی شەرمی هەبێ گرفتی ئەوەی هەبێ بچێت لە بەرچاو کۆمەڵە خەڵکێکدا ئەم بابەتە باس بکات بۆ ئەمە چیتان کردووە؟ نەک تەنها شەرم بە پێچەوانەکەشیەوە هەر ڕاستە ئێمە ئێمە مامۆستا ئێمە بەشداربوومان هەیە 20 ساڵ ئەزموونی وانەوتنەوەی هەیە lecture ی زۆر گەورەی لە زانکۆیە پێشکەش کردووە دوو سەعات و سێ سەعات لەسەر بابەتەکەی خۆی و لەسەر پسپۆڕیەکەی خۆی قسەت بۆ ئەکات لە زانکۆیە تۆ زۆر قورسە ئەم ئەم کەسە لە کە ماوەی فێرە ماوەی سێ کاتژمێر قسە بۆ کۆمەڵێک گەنج بکات لە ئاستێکی زۆر بەرزا قسە بکات تۆ بیهێنیت ڕای بێنی بەوەی کە لە ماوەی دە خولەکە قسەت بۆ بکات و کۆی چیرۆکەکەی خۆی کورت بکاتەوە لەبەرەوە تەنها سەختیەکە لەوانەیە نییە کە ئەزمموی سەر stage یان نییە. تەنها بۆ ئەوانە نییە کە شەرم ئەکەن سەختیەکە جارێکی کە بۆ ئەوانەشە کە زۆر زۆر ئەزمۆنیان هەیە تۆ پێویستەکە ئەو ئەزمونە زۆر گەورەیە کورت کەیتەوانێ لە ماوەی دە خولەکە زۆر بە سەرنجڕاکێشی بتوانێت بابەتەکەی خۆی و بیرۆکەکانی خۆی بگەیەنێت. ڕاستی من ئەتوانم بڵێم تەنها ئەوانەی کە زۆر کەم ئەزموونن و بۆ نمونە ئێمە ئێمە کچێکمان لەگەڵایە 18 ساڵە ئەونەی کە ئەونە قورسە کە ئەو بخەینە سەر stage ئەونەش ئەوانە قورسە کە 20 ساڵ ئەزموونیان هەبوو لەو بوارەیە بۆ چونکە بێت تۆ کورتی کەیتەوە وای لێ بکەی لە ماوەی ئەو دە خولەک یان دوانزە خولەکەیە ئەوەی زۆر گرنگە بیڵێت و کورتی کاتەوانێ. ئێوە ڕاهێنانیان پێ ئەکەن بۆ نمونە ڕاهێنەر هەیە ڕۆژانە بەمان بڵێت چی بکەن چی نەکەن؟ بەڵێ پێش هەموو شتێک ئێمە سەیری چیرۆکەکانیانمان کردووە ئەوەی کە پێویست بووە بە پێی ستانداردەکانی TEDx و هەروەها بە پێی ئەو پێوەرانەی کە TED دایناوە و هەروەها ئەو یاسایانەی کە TED چونکە ئەبێ جێبەجێ بکرێن بە پێی ئەوانە ستۆریەکانمان جارێکی کە داڕشتۆتەوە و هاوکاریمان کردوون لە نووسینەوەی چیرۆکەکانیانە کە چۆن دەست پێ بکەن و بە چی کۆتایی پێ بێنن و پێویستەکە لە ناوەڕاستی قسەکانیانە چی هەبێ بە پێی ئەو ئەزموونەی کە ئەوان هەیانە هەموو ئەمانەمان دەستکاری کردووە. ئەوەی کە ماوەتەوانێ مەسەلەی ڕاهێنانی سەر stage ە کە ئێمە زۆر گرنگە وەکو باسم کرد کە چۆن کەسێکی شەرمن کەم ئەزموون لە بواری سەر stage ا قسە بکات و هەروەها کەسێک کە زۆر ئەتوانێت زۆر بە قوڵی قسە بۆ بکات لە ماوەیەکی کورتە و بە زمانێکی زۆر سادە چونکە ئەوە یەکێکە لە مەرجەکان کە بێ بە زمانێکی زۆر سادە پەیامەکان بگەیەنێ. ڕاست. لەبەرئەوە بەڵێ ڕاهێنەرمان هەیە کە بۆ هەردوولا کار ئەکات و لەگەڵ هەر هەموویانە کار ئەکات. هەردوولا یەعنی؟ ڕاهێنەر. وتت هەردوولا. بەڵێ مەبەستم ئەوەیە کە ئەزموونی سەر stage یان نییە و ئەوانەشیان کە زۆر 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 قووڵن و زۆر بە ئەزموونن لەوەی کە قسە بۆ خەڵک بکەن و figure ی بەناوبانگ و ناسراون. ڕاستە. بەڵێ. باشە ئەبینین هەندێک لەو TEDx انە کەسێک کە چیرۆکی خۆی گێڕێتەوە زۆر جار ڤیدیۆ و وێنەشی لەگەڵ با بڵێن لە background ی خۆیان لەگەڵ قسەکانی وەکو زیاتر ڕوونکردنەوە هەیە، ئەمساڵ هەموو قسەکەرەکان ئەم بابەتەیان هەیە یان تەنها بە قسە و بە گفتوگۆ ئەتوانێت چیرۆکەکەی بگەیەنێت؟ لە ڕاستیا ئێمە feature مان کردووە لەسەر هەنێک لە speaker ەکانمان و هەنێکیان بە گرافیک لەسەر خواستی خۆیان یاخود بەپێی پێویستی بەشی میدیا و هەروەها ئەو جەما ئەو گروپەمان کە کاری میدیاییمان بۆ ئەکەن بەپێی ئەوە گرافیکەکانیان داناوە. وەکو ئەوەی کە ئەزموونی خۆیان لەسەر stage ئەگێڕنەوانێ دواتریش بەرنامەیان لەگەڵا ئەکرێت و هەر بەونە کۆتایی نایەت. باشە جا بێگومان بەپێی ئەوەی کە تۆ لە ئەم چیرۆکانە بەڕێزت بەر گوێت کەوتووە هەندێک خاڵت وەرگرتووە و بێگومان ئەبێ یەکەم جار گەنجەکە ئێستا بۆ نمونەوە ئەبینین 18 ساڵیشی تیایە لە خوای گەورە بەزیابێ کەسەکە یەکەم جار خۆی دروست کا ئینجا ئاوا stage ێک ئەبێت پیشانی بات و ئەو بتوانێت لەو دەرفەتە سوود وەربگرێت بۆ گێڕانەوەی چیرۆکی خۆی. ئەوەنەی کە بەڕێزت بەرگوێت کەوتووە چی هاوبەش هەیە لە نێو ئەمانەیا کە وای کردووە ئەمڕۆ ئەوان ئەو شانسەیان پێ بدرێت یان ئەو تایبەتمەندییان تیابێ ئەسڵەن بێن چیرۆکی خۆیان بگێڕنەوە لە نێوان لانێ چەنەها کەسی تر؟ لە ڕاستیا کۆمەڵێک پێوەر هەیە کە ئێمە هەڵبژاردنمان بۆ کردو بۆ speaker ەکانمان بۆ نمونە کەسێکمان ئەوێت لە بواری گەشتیاریە قسەمان بۆ بکات لەناو ئەو کەسانەی کە لە بواری گەشتیاری لە هەڵەبجە کاریان کردووە بۆ نمونە نمونەیەک کەسێک لە بواری کشتوکاڵا نمونەیەک کەسێک لە بواری هونەرە نمونەیەک کەواتە ئێمە لەناو ئەوانە هەڵبژاردنێکمان کردو بۆ ئەوەی کە یەک کەس کەسێک لە بواری وەرزشیە سەرکەوتووە و توانیوێتی پلەیەکی باش و ئاستێکی باش لەسەر ئاستی ناوخۆیی و نێودەوڵەتی بەدەست بهێنێت ئێمە لەناو چەند کەسێکا یەک دانەمان هەڵبژاردووە بۆ ئەوەی کە هەمەڕەنگی هەبێت لە بابەتەکانا و چیرۆکەکان بە شێوەیەکی گشتگیر بگاتە جیهان. لەبەرئەوە پێوەرەکە تەنها ئەو نەیە ئێمە سەیرمان کردووە کامیان زیاتر سەرنجڕاکێشە و مەبەستم کامیان بمبورە بەڵێ. مامۆستا لەنجە قسەکەت ئەبڕم لەوە کە گومانی تیا نییە ئێوە زۆر بە هەستیاریەوە بابەتەکان و کەسەکانتان هەڵبژاردوە بەس مەبەستم لەو ڕوەوەیە ئێستا باست کرد وتت کە بۆ نمونە کەسێک وەکو کاک هەڵوێست کۆڵنەدانی تیایا بووە ئەوەنەی تر چیرۆ بەسە ئەو کچە 18 ساڵە یان لانێ بە قسەکەی بەڕێزت مامۆستایەکی تیابێ 20 ساڵ ئەزموونی وانەوتنەوەی هەبێ لە نێوان هەموو ئەمانەیا چی هاوبەشت بەرچاو کەوت کە وای لێ کردبوو ئەو کەسە بەو قۆناغەوە بەو لوتکەی سەرکەوتنە بگا؟ بێ هیوا نەبوون، بەردەوامی. ئەو دوو خاڵە لە هەموویانا هاوبەشە. بێ هیوا نەبوون و بەردەوام بوون، هەوڵیان ناوە. باش باش مامۆستا لەنجە چەند گرنگە ڕۆڵی میدیا ئێستا کورسات کە هاتۆتە سپۆنسەرکردنی میدیایی ئەم TEDx ئاشتیەوە چەند گرنگە ئەم وتانە ئەم تەبعەن ئەمانە پێیان ئەڵێن وتەی زێڕین چیرۆکی زێڕینن چونکە هەزارەها گەنجەیە زۆر جار بێ هیوا بوون لە وتەی کەسێکەوە بۆ نمونە کەسێکی وەک تۆ دانیشتێ قسەیەک ئەکات ڕەنگە قسەکەی تۆ ببێتە ئیلهام بۆ ئەو کە کۆڵ نەیات وەکو تۆڵی بێ ئومێد نەبوون و بێ هیوا نەبوون چەند گرنگە گواستنەوەی ئەم یاخود ڕووماڵکردنی ئەم جۆرە کۆنفرانسانە لە ڕێی میدیاوە ڕۆڵی کورسات بۆ نمونە. سوپاس بۆ ئێوە کە ئەو ئەرکە گەورەیەتان خستۆتە سەر شانی خۆتان چونکە بەڕاستی دەزگای میدیایی کورسات بێ وێنەیە لەو شتانەیە بەڕاستی لە ناو خەڵکا جێگەیەکی تایبەتی خۆی هەیە بۆیە ئێمە بە شانازیەوە ئەیڵێین سوپاستان ئەکەین کە ئەو ئەرکەتان خستۆتە سەر شانی خۆتان. وەکو ئەوی کە تا چەند گرنگە ڕاستی نکوڵی لە ناکرێت کە دنیای ئەمڕۆ دنیای دیجیتاڵ و هەروەها دنیای بینراوە و بیستراوە لەبەرو زۆر گرنگە ئەم چیرۆکانە لە ڕێگەی کەناڵەکەی ئێوەوە و لە ڕێگەی پلاتفۆرمەکانی تری ئێوەوە بە تەواوی جیهان بگات و سپاستانەکەم جارێکی کە. ئێمەش سپاسی ئێوە هەوڵەکانتان ئەکەین جا بێگومان ئەزانین ئەو بابەتانە ئەو چیرۆکانە کاتێک ئەگێڕیێتەوە بەپێی ستانداردەکان ئەبێ ئیلا هەر لە خودی TEDx و لە سایتەکان بڵاو بکرێتەوە بەڵام وەکو لای خۆمان لانێ هەندێک کەس نەچێ بە دوایا بگەڕێت هەر بۆیە هەندێک جار ئەگەر بە نووسراوەیەک هەبێت ئەمە لانێ تۆزێک بیانک بڕتریش بێت بۆ خۆمان بەڕێزت پێمان بڵێ ئەوەی کە وەکو یەکەم ئەزموون کرا ئایا هەوڵدرا بنووسرێت بۆ نموونە لە نێو کتێبەکە یان ئەگەر نەکراوە ئەمساڵ هەوڵێکی لەو چەشنە هەیە؟ لە ڕاستیا نەکراوە بە نامیلکەیەک یان بە شێوەی بڵاوکراوە، تەنها لە پلاتفۆرمەکانی ناو TED و هەروەها سۆشیال میدیاکانی خۆمانەوە بڵاوکراوەتەوانێ وەکو ئەوەی کە بکرێتە نامیلکەیەک یان بڵاوکراوەیەک نەخێر نەکراوە، بەڵام پێم خۆشە بێت ئیشەڵا ئەمساڵیش لەسەرەوە بکەین وەکو نامیلکەیەکی تایبەتی دەربچێت. باش لە دروشمەکانتانە زۆر باسی هێزی گۆڕانکارییەکەن لە هەڵەبجەیە یەنی زۆر جار ئەم کۆنفرانسانە دەڵێن دەرخستەکانی یان دەرەنجامەکانی ئەم کۆنفرانسانە تەنها ئەوەیە لە پلاتفۆرمێکدا بڵاو کرێتەوە یان زۆر جار ڕەنگە گەنجێکە بێت چیرۆکی سەرکەوتنەکەی پرسیارێک بێت یان گۆڕانکارییەک ڕووبدات یان پرۆژەیەکی هەبێت لە هەڵەبجەیە ئەگەر بێت و دەستی بگیرێت ڕەنگە لەوە باشتری کە کە لەوێ چیرۆکی سەرکەوتنی خۆی ئەگێڕێتەوە. ئێوە چی ئەکەن بۆ ئەوەی مە بۆنمە ئەم ڕاسپاردانە، ئەو دەرەنجامانەی کە لەم کۆنفرانسەیا بەدی دێت بگاتە جێی خۆی؟ یان ئەوە ئەرکی حکومەتە بێ دانیشێ و گوێ بگرێ؟ لە ڕاستیا ڕوونە پرسیارەکە؟ بەڵێ، لە ڕاستیا خۆی بێگومان ئەرکی حکومەتە کە دەستی ئەو گەنجانە بگرێت کە بیرۆکەی نوێیان پێیە. خۆم مامۆستای ئامادەییم لە یەکێ لە ئامادەییە زۆر زۆر باشەکانی سلێمانی ئەو کوڕانەی کە لە لای منن تەسەوەر ناکەن چەند بیرۆکەی جوانیان پێیە چەند چالاکن چەند دنیابینی فراوانیان هەیە چەند بە قوڵی بیر لە مەسەلەی نیشتیمانی و نەتەوەیی و ئەوانە ئەکەنەوانێ لەبەرئەوە زۆر گرنگە حکوومەت گرنگی بە ئەو بیرۆکانە بات ئەو پێش هەموو شتێ و هەروەها ئەو کۆمپانیایانەی کە تایبەتمەندن بەو بوارانە ئەتوانن بە شێوەی هاوکاری بێت و یاخود ئەوەی کە دەستی ئەو گەنجانە شتێکی وای بگرن تیایە ئێوە بتوانن ئاڕاستەی بکەن؟ هەوڵەیەین. یانی سە بۆی نمونە بێت ببورە قسەکەشم پێ بڕی بۆی لای بینەرەکانیشمان تەواو بزانێ مەبەستی پرسیارەکەی من چیە بۆ نمونە شوان عەتوف پێم وابێ پار یەکێک بوو لە قسەکەرەکان چیرۆکی تراژیدیای سی ساڵی هەڵەبجەی هێنایە سەر سەکۆی تیدێکس ئاشتی و باسی کرد شوان عەتوف بۆ خۆی هەم سوپەرستارە دەرهێنەرە یانی گەر بێت و دەستی بگیرێ ڕەنگە بتوانێت تراژ چیرۆکی تراژیدیای هەڵەبجە لە ڕێی دەیان فیلمی سینەماییەوە جیهانی وەکو چۆن هۆڵۆکۆست و ئەمانە ناسێنرا بناسێنرێ. ئەمە نمونەیەکی دیار یانی کە باسی کەین. لە ناو ئەمانەی ترا شتی وای تیایە؟ دڵنیابە چیرۆکی زۆر سەرنجڕاکێشی تیا هەیە و هیوادارم کۆمپانیاکان و هەروەها حکوومەت گرنگی بە چیرۆکەکانیان بات دەستیان بگرێت و بەرهەمی باشیان لێ بەرهەم بێنێت. هیوامان وایە. جا وەکو دوا پرسیاری من لە بەڕێزت مامۆستا لەنجە. بێگومان ئەزانین بەداخەوە بەداخەوە کوردستان و بەتایبەت هەڵەبجە زامێکی هەیە کە هەتاکو ئێستا بە تەواتی ساڕێژ نەبووە. پڕۆژەی ئاوەدان کردنەوە بەردەوام ئەوترێت ئەبێت هەلی کار ئەبێت بۆ بۆ نمونە هەڵەبجەیەکان دابین بکرێ. بەڵام هەندێک چالاکی لەم چەشنە، هەندێک ئیشی لەم چەشنە تا چەند بۆ ئەم بووژانەوەی هەڵەبجە بە پێویستی ئەزانی یان ئەوەی کە لە زاری خۆیانەوە ئەو گەنجانەی لەگەڵتان بەشدارن لە بەڕێوەبردنی ئەم event ە تا چەند ئەوان بە گرنگیان زانیوە چالاکی لەم جۆرە هەبێ بۆ هەناسەدانێکی دووبارە؟ لە ڕاستیا چالاکی زۆر کەم لەو شوێنانەیا ئەکرێت بە تایبەتی چالاکی نێودەوڵەتی و بۆنەی نێودەوڵەتی زۆر بە کەمی لەو ناوچانەیا جێبەجێ ئەکرێت و ڕێکئەخرێت لەبەرئەوە زۆر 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 گرنگە ئەم بۆنانە لەو ناوچانەیا بە تایبەتی ڕێک بخرێت و بۆ ئەو بۆنانە ساز بکرێت لەوەی کە لە زاری ئەو گەنجانەوە بیستومانە هەر ئەو پەرۆشی و خەمە قوڵەی ئەوان بۆ ئەوەی کە بەشداری بکەن لەم event ەیە و بەشێک بن لە event ەکە مانای ئەوەیە کە کاریگەری هەبووە لە ناو هەڵەبجەیا و کاردانەوەیەکی باشی هەبووە. ئیتر هیوادارین بۆ ئەمساڵیش زیاتر و فراوانتر بێ. ئەی باشە دەستان کاک خۆش هەڵوێستمان بێت. زانی منیش دوا پرسیارم ئەوەیە قسە یەکێکە لە قسەکەرەکانی ئەمساڵی تیدێکس ئاشتیی هەڵەبجە قسەکەرەکانی تر دەتوانین بزانین کێیە یان چاوەڕێکەن وردە وردە با وەکو surprise بێ؟ چاوەڕێکەین با چاوەڕێ چاوەڕێکەین دکتۆر تەحسین یەکێکە لەوانە بارین و کچە 18 ساڵەیە کە باسم کرد یاریزانی تۆپی سەر مێزە ئەی ئەوانەمان لە سەرکەوتوو. لە social media کانی خۆمان بڵاو کردۆتەوانێ تەماشای social media کانمان بکەن و ان شاء اللە. follow ی بکەن با ئاگاتان لێمان بێ کە چی ئەکەن. دەست خۆش مامۆستا لەنجە سیانزەی ئەحمەد. مانگە وایە گیان؟ مامۆستا سیانزەی ئەم مانگەی بەڵێ وایە؟ سیانزەی سیانزەی ئەم شەشە. مانگ. دەست دەستان خۆش خۆش بێ هەر مامۆستا لەنجە سەرکەوتوو ئەحمەد بن. team leader ی speaker ی تیدێکس ئاشتی سوپاس بۆ ئامادەکیت سوپاس بۆ سپاس بۆ میوانداریت ئێوە زۆر زۆر سپاس بۆ ئەم بەخێر بێیت دەرفەتە. دەستەکانت بەخێر خۆش بێی بەڵێ.